لە سەر ئاگرم. پەلەمە وەک کۆتر، پەلەمە وەک باران، پەلەمە وەک مناڵی، پەلەمە بۆ دەستدان لە فڕینی چۆلەکەیەکی تازە. پەلەمە وەک کیسەڵێکی شەکەت پێشی تانجی بەمەوە. پەلەمە بکەومەوە وەک ئاگر. پەلەمە بتەنمەوە وەک ڕەشەبا. پەلەمە لەگەڵ قافڵەی پێغەمبەرانێکی شەرمنا بە سوارەسپێکی سپی غەمگینەوە ئێوارەیەک خۆم بکەمەوە بە شاردا. پەلەمە بۆ دەورکردنەوەی ئەو کتێبانەی کە بڕیار بوو دونیایان پێ بگۆڕین. پەلەمە بۆ کردنی ئەو سەفەرانەی نەمانکرد. پەلەمە بۆ ڕۆشتن بۆ ئەو شەڕانەی نەڕۆشتین. پەلەمە بۆ هەڵکشان بەو خەرەندانەدا کە نەمانوێرا خۆمانیان لێوە هەڵدێرین. پەلەمە بۆ نووسینی ئەو نامانەی نەماننووسین. پەلەمە بۆ شکاندنی ئەو بتانەی نەمانشکاند. پەلەمە بۆ ڕاوەستان لەبەر ئەو پەنجەرانەدا کە هەرگیز نەمانکردنەوە. پەلەمە بۆ خواردنی ئەو سوێندانەی نەمانخوارد. پەلەمە بۆ دەربازبوون لەو سنوورانەی نەمانپساند. پەلەمە بمنێری بۆ شەڕێ کە نە بە برینداری لێی بێمەوە و نە بە ساغی. پەلەمە بمنێری بۆ بازاڕ بۆ کڕینی نیو قاڵب سەهۆڵ و نەختێ دارچینی و کیلۆیەک هەنار. پەلەمە دەستت بگرم تا بزانم تاکەم چەندە، تا بزانم چەندم ئەوێ بۆ وێران بوون، تا بزانم باخ لە کوێدا کۆتایی دێ. پەلەمە دەستم بگری تا بزانی دڵم لەسەر چەندی عیشق لێدا، تا بزانی چیمە و تا دڵنیابی چەند چرکەم ئەوێ بۆ دیارنەمان. پەلەمە جانتاکەم هەڵبگرم و لە دوای بەلەمێکا دانیشم. پەلەمە لە جامی پاسێکەوە جانتاکەم فڕێ بەم و هاوار کەم دابەزینێ و بڵێم من ئیتر نایەم تەواو. پەلەمە لە بەردەمتا خۆم هەڵڕژم تا ببینی کە هەر تەنها چنگێ نقوڵ، ئینجانەیەک عەتر، دووسێ دێڕ شیعر و چەند وێنەیەکی ڕەش و سپیم. پەلەمە ببینی کە من هەر ئەوەندە بووم و لەوەندە زیاتر نیم. پەلەمە هەڵکەم، پەلەمە بتەنمەوە، پەلەمە داکەم. پەلەمە بڕەومەوە. پەلەمە دایکم ببینمەوە و بەیانییەک لەگەڵ خۆیدا بمبا بۆ بازاڕ. دەست لە عەباکەی بەردەم و لە قەرەباڵغییەکدا بۆ خۆم ون بم. عەتارێ بمدۆزێتەوە، بمخاتە گوڵانێکەوە و بە قافڵەیەک گوڵە لەیلانکە بمنێرێتەوە بۆ هیندستان. پەلەمە ئێوارەیەکی زستان کە کەس بە دەرەوە نییە، وەک ڕووناکییەکی کز لە کۆڵان بە دەما بکەوم و چەشنی دڵۆپێ ڕەنگ بڕژێمە سەر دەنکێ زیخ بۆ یادگار، بڕژێمە سەر دەنکێ زیخ بۆ یادگار.